بناوی خوای بخشنده میهرەبان بینەران و بیسەرانی خۆشەویستی شاشە جوانەکەی نارتی چوار سڵاو و ڕەحمەتی خوای گەورەتان لێبێت. خۆشەویستان ئازیزان، خۆشحاڵین لە بەرنامەیەکی نوێی شیاو هاتینەوە خزمەتتان بە ئومێدی ئەوەی بتوانین کۆمەڵی پەیامی پەروەردەیی پێشکەشی خێزانە جوانەکانی کۆمەڵگاکەمان بکەین. ئازیزان، بابەت و باسی ئەم جارەمان بریتێ لە باسکردنی گرنگی پەروەردە لە کۆمەڵگادا. خۆشەویستان هەمووان دەزانن کە ئێستا لەسەر ئاستی دنیا پێشبڕکێیە لەسەر ئەوەی کە چۆن بتوانن کەرتی پەروەردەیان ببوژێننەوە، چونکە بەڕاستی کۆی ئاریشە و گیر و گرفت و کۆی پێشکەوتنەکانی سەردەم هەمووی گرێدراوە و بەستراوە بە دۆخی پەروەردەوە. قسەیەکەیە بەڕاستی لەسەر ئەم بارە زۆر زۆر جوانە، ئەڵێ هەر کۆمەڵگایەک ئەگەر لە خەیاڵی ئەوایە بەرەو پێشکەوتن هەنگاو بنێ، پێویستە یەکەم هەنگاوی لە ناو پەروەردەوە دەست پێ بکات. لە ڕابردووە مێژوو شاهیدی ئەوە ئەدات کە ئەو وڵاتانەی ئێستا توانیویانە بکەونە سەر پێخۆی، ئەو وڵاتانەی توانیویانە ئێستا لە پێشبڕکیا بن بەرەو پێشکەوتن هەمویان ئەوانن کە لە کەرتی پەروەردەوە دەستیان پێکردووە. خۆشەویستان بەڕاستی سێ جۆر دەور لە ژیاندا دروسە بێ، ئەویش تەنها شتێک کە توانێ پێت ببەخشێ ئەویش پەروەردەیە. پەروەردە ئەتوانێ سێ دەوری گرنگ بە مرۆڤ ببەخشێ. یەکێکیان بریتێ لە دەور و فی نەفس، ئەویتریان بریتێ لە دەور و فی ئوسرە، ئەویتریان بریتێ لە دەور و فی مجتەما. ئەم سێ دەورە بەڕاستی ڕۆڵێکی زۆر زۆر گرنگن، پێویستە ئینسان بە جدی ئیشی لەسەر بکا و ئەویش تەنها لە دەلاقەی پەروەردەوە ئەتوانین ئەو ڕۆڵانە لە خۆمانە دروست بکەین، ئەو ڕۆڵانە لە خۆمانە بچێنین بەڕاستی کە ڕۆڵێکی ئەرێنی و باش بێ بتوانین بەرجەستەی بکەین لە ناو کۆمەڵگادا. بۆ نمونە دەور و فی نەفسی یەکێک لەوانەی کە لە نەفسی خۆتا پێویستە ڕۆڵ بگێڕی بریتێ لەوەی کە تۆ بتوانی لە ناوەوە وەکو ئینسانێک تەواوی شتەکان لە شوێنی خۆیادا بنی، تەواوی ئەو قیەم و بەها باڵا مرۆیانە هەیە کە پێویستە تۆ لە ناو کۆمەڵگادا ئیشی لەسەر بکەی، پێویستە لە ناوەوەی خۆتا هەبێت. یعنی ئەگەر ئێستای باسی ئارێشەیەک یان گیر و گرفتی هەر کۆمەڵگایەک بکەی، بەڕاستی خەڵکی خێرا دەست ڕائەکێشێ بۆ نخبەکەیت، خێرا دەست ڕائەکێشێ بۆ ئەو خەڵکەی کە جڵەوی ئەو کۆمەڵگایان گرتووە بە دەستی خۆیانەوە. یەکێک لەو شتانەی کە کۆمەلگا بەرەو هەڵدێرە با ئەوەیە کە نخبە و ڕۆشنبیرەکانی ئەو کۆمەلگا لە خەمی خۆیاندا نەبن، نخبە و ڕۆشنبیرەکانی ئەو کۆمەلگا لەسەر پرسە گەورەکانی ناو کۆمەلگاکەی خۆیان قسە و باسیان نەبێت، چونکە لە ڕاستیە هەموو ئاریشەیەکی گەورەی کۆمەڵایەتی هەر وڵاتێک پشتی ڕاستەقینەی نەرێنەکەی بەر مرۆڤە گەورەکانی ناو کۆمەلگا ئەکەون. یعنی بە قەبارەی خراپی دۆخی کۆمەڵایەتی و خراپی دۆخی ئەخلاقی و خراپی دۆخی پەروەردەیی لە هەر کۆمەڵگایەتدا پێویستە مرۆڤە گەورەکان بێنە دەنگ، پێویستە مرۆڤە گەورەکان پەیام و پەیڤی خۆیان هەبێ بۆ ڕاستکردنەوەی ئەو بارودۆخانە. لە نەفسی ئینساندا بەڕاستی پێویستە ئینسان بەگشتی ئیش لەسەر ئەوە بکات چۆن خۆی ڕێک بخاتەوە، چۆن بتوانێت لە ناو کۆمەڵگادا ئەدایەک بکات کە تاکەکانی بە شێوەیەکی پەسەند و جوان لێی بڕوانن، کە تاکەکانی لە ژێر سایە و سێبەری ئەم نەفسی ئینسانەدا بتوانن بحەوێنەوە. دووەمینیان بریتێ لە دەور و فی ئوسرە ڕۆڵبینین لە خێزاندا بەگشتی ئەوە بەڕاستی یەکێکە لەو بابەتانەی کە پێویستە بەهستیارانە و بە قوڵی لێ تێژینەوە و باسی لێەوە بکەین، چونکە ئەو بابەتە هەروە بابەتێکی ئاسان نییە. ئێستا یەکێ لەو قەیرانە کۆمەڵایەتیانەی کە هۆکارە ئێمە ناتوانین چارەسەری بکەین، ئەو دەنگ و باسانەی کە هەیە بە کەلتوری ئێمە ناکاون نەشازە و خراپە، هیچ کامان دڵمان پێی خۆش نییە هۆکارەکە یەگەڕێتەوە بۆ ئەوەی خێزانیش دەوری خۆی نییە، خێزانیش ڕۆڵی ڕاستەقینەی خۆی ناگێڕێ بەگشتی. بۆیە ئەگەر ئینسانێ بتوانێت لە ناوەوەی خۆی و لە ناوەوەی خێزانەکە یا ڕۆڵێکی باش ببینێت، بێگومان لە ناو مجتەمەعیشا بەگشتی ئەتوانێت ڕۆڵێکی باش ببینێ، لە ناو کۆمەڵگایشا بەگشتی ئەتوانێت ڕۆڵێکی باش ببینێ. بەڵام بەداخەوە ئێستا ئێمە تەواوی ئەو ڕۆڵانەمان لێ سەندراوەتەوە، تەواوی ئەو ڕۆڵانەمان لە خۆمان سەندووەتەوە، چونکە
ناوەندێکی پەروەردەیی گرنگ وەکو هزر هزری پەروەردەیی لە تاکی کۆمەڵگەی ئێمەدا زۆر زۆر لاوازە. یان با بڵێم هیچ ناوەندێکی پەروەردەیی وامان نییە ئیش لەسەر هزری پەروەردەیی تاکی ئەم کۆمەلگا بکە بۆ ئەوەی بتوانی ئەم کۆمەلگا لە هەموو ئەم قەیرانە کۆمەڵایەتیە بەگشتی بپارێزێت. ئێمە پێویستە لە کۆمەلگەی خۆماندا بەگشتی خەم لە بارودۆخی پەروەردە بخۆین، چونکە لایەنی کەم هەموو خێزانێک لەم کۆمەلگەی ئێمەدا تاکێکی هەیە لە ناو کەرتی پەروەردە بەشدارە لە ئاڵوگۆڕکردن و بەرکەوتنی تاکەکانی تری کۆمەلگا. ئەگەر خێزانێک منداڵێکی لە ناو کای پەروەردە هەبێ ڕۆژانە بتوانێت کۆی ئەو پەیامە پەروەردەیانی لە قوتابخانە فێرە بێت، بیگوازێتەوە بۆ ناو خێزانەکە، بێگومان خێزانەکەش سوودمەند دەبێت. کەواتە ئێمە ئەتوانین لە دەلاقە و لە سەکۆی پەروەردەوە پەیامی گرنگ بگەیەنین، ئەتوانین لە پەروەردەوە گۆڕانکاری گەورە دروستکەین، ئەتوانین لە پەروەردەوە تاکەکانی ئەم کۆمەلگا دروست بکەین بە شێوەیەکی زۆر شیاو و باش، لە پەروەردەوە ئەتوانین زۆر ڕۆڵ بە مرۆڤەکان بگێڕین، ئەتوانین زۆر کاریگەری لەسەر مرۆڤەکان دابنین. بۆیە لە هەمووی گرنگتر بۆ ئێمە بەڕاستی بریتە لەوەی لە پەروەردەوە دەست بکەین بە چاکسازی. قسەیەکی زۆر جوانەیە لەسەر ئەو بابەتەی کە پەروەردە گەورەترین چەکە بۆ ڕووبەڕووبوونەوەی هەموو خراپەیەک، پەروەردە گەورەترین بناخەیە بۆ بنیاننانی باڵەخانە و بینایەکی نەتەوەیی گەورە لە هەموو کۆمەلگایەکە. بەڵام بەداخەوە ئێمە وەکو کۆی پرسەکانی تر پەروەردەشمان فرامۆش کردووە، خۆمان تەسلیمی کۆی ئەو گۆڕانکاریانە کردووە کە لەسەر کۆمەلگاکەمانە هەیە. بەڕاستی گۆڕانکاریەکانیش جێدەستی نەرێنی تەواوی لەسەر کۆمەلگاکەمان داناوە، چونکە ئێمە هیچ پلان و پیلانێکمان نییە لەبەردەم ئەو گۆڕانکاریانەدا. بە هیوام ئەوەی کە ئەو نوخبە ڕۆشنبیرە یان ئەو توێژەی کە خۆیان بە پەروەردەشیاری ئەم کۆمەلگا ئازانن، لایەنی کەم خۆیان بە دڵسۆزی ئەم کۆمەلگا ئازانن، بە وردی لەو دۆخە بڕوانن. سەنگەری پەروەردە بۆ هیچ کەسێ جێ نێڵن، سەنگەری پەروەردە ئاوا بە بێکەسی جێ نێڵن، چونکە هەر کاتێک کە ئێمە بە تەواوی سەنگەری پەروەردەمان جێڵە، ئەو مەساحەمان بە تەواوی خاڵی کرد. گومانتان لەوە نەبێت کە ناتوانین لە هیچ سەنگەرێکی ترا خۆمان بگرین. شوناسی کۆمەڵایەتیمان، ناسنامەی کۆمەڵایەتیمان، کەلتوری کۆمەڵایەتیمان، تەواوی شتەکانی کۆمەڵایەتیمان لەبەر یەک هەڵەوەشێتەوە. بۆیە گرنگە هەموو ڕۆشنبیران، هەموو پەروەردەشیاران بە گرنگیەوە لەم دۆخە بڕوانن، بە دڵسۆزیەوە خۆیان بخزێننە ناو بابەتی پەروەردەیی، ببن بە سەربازێکی ڕاستەقینەی سوپای کەرتی پەروەردە. پێشم وانییە هیچ حەقلێقە بێ لە ئێستادا، یان ئەگەر بڵێم یەکێک لە حەقلە پیرۆزەکان کە پێویستە ئینسان هەموو تەمەنیشی تێدا سەرفکە، زیان ناکە، ئەیباتەوە بێ بە مرۆڤێکی براوە لە ژیاندا بریتێ لە حەقلی پەروەردە. تەمەناکەم و هیواکەم ئینشاڵە هەموو ئەو خەڵکەی کە ڕۆشنبیرن، هەموو ئەو خەڵکەی کە نوخبن، هەموو ئەو خەڵکەی کە خەمخۆری ڕاستەقینەی ئەم کۆمەلگان، لایەنی کەم یان دایکن یان باوکن یان تاکێکی ناو ئەم کۆمەلگان، تەمەناکەم هەمومان بە هەمومانەوە بتوانین ڕوبەڕووی ئەم خاڵە نەرێنیانی کە ڕووی لە کۆمەلگاکەمان کردووە، ئەم پەستان و فشارە کۆمەڵایەتی و ئەخلاقی و ناپەسەندانەی ڕوو لە کۆمەلگاکەمان کردووە، هەمومان بتوانین ڕوبەڕووی بووینەوە بۆ ئەوەی کۆمەلگایەکی جوان و خێزانێکی جوان و تاکێکی شیاو بەرهەم بێنین بۆ ناو کۆمەلگاکەمان. لە ڕاستیا پەروەردە وسی ئەساسی پێشکەوتنی هەموو کۆمەلگەیەکە لە هەموو دنیا. خۆی پەروەردە دەقێکەیە بە عەرەبیەکەی ئەڵێ ئەتەربیە تەغیر، ئەتەغیر تەتویر، ئەتەتویر تەجەدد، ئەتەجەدد حەیات، لا حەیاتە بیدون تەجەدد. ئەمە یعنی پێناسەیەکی نەکەواتە هەموو گۆڕانکاریەک کە بەسەر کۆمەلگا بێت پەروەردەیە، لە پەروەردە هیچ شتێکی نییە. لەبەر ئەوە ئەگەر سەرنج بین هەموو ئەو وڵاتە پێشکەوت و گەشە سەندوانەی سەر ئەم سەردەمەوی پێشووتریش هەموو لە پەروەردەوە دەستیان پێکردووە. پەروەردە بیدایەتی بسمیلایەن لەوێەوە دەست پێکردەوە، بەڕاستی لە پەروەردەوە. حەتا سیاسەتمەدارێکی گەورە هەیە لەسەر گوێی ئەم زەویە زۆر گەورە بووە، وەک سیاسەتمەدار ئەڵێم، پەروەردەیی ناڵێم، بیرمەندی پەروەردە ناڵێم، سیاسەتمەدارێکی گەورە لێی ئەپرسن ئەڵێن تۆ ئایندەی فلان کۆمەلگە چۆنیەتە پێش چاو، ئەڵێ بڕۆن پرۆگرام و
استراتيجي قناغي سرتاي بولي يكم دوم وسيمم بخنا بردس من بيتان عليهم آين دي أو كومالغيا رولتشيكا شون وشون أبي آيا بيشكوتو أبي دوكوتو أبي لبر أول راسيا پروردا هموشتيا يعني هموشتي چی گورانکاری لوی و دسپیکا بو گرن اوه بزانین بو چی پروردا اون گرنگا لوانی چگلمان پرسی بو چی اون پروردا گرنگو کوملگی پیشکوتو در هاویشتي پروردی تندروستا همو پروردی گناش که پروردی تندروست همو کوملگی چی گشا سندو لم گوی زویاتو سیریب کی در هاویشتی پرورده چی تندرسته لبر اوا بو چون که حزکم بزانن پرورده درست کردنی کسیتی همو تاچه که من تو دکتور یک مهندیس یک حچی تو ای بین نصر ام گوی زویا در یعنی کسیتی کمان شخصیتی کمان کسیتی کمان نتیجه در انجامی پرورده اگر پرورده که باش بو کسیت کمان کسیتی چی معقول و چاک بی اگر پرورده که باش نبو کسیت کمان باش نبی وکو ام کمالگی که ایسا امیتیان اینجا ام پروردهش کام یان کام قناغیان زور گرنگا لهمو قناغکانی پرورده قناغی زوینه منالی پی اوتری مرحله الطفوله المبکره من ناو مناو مبکرم کردو بزوینه منال او قناغ قناغ زوینه منال باشترین قناغ بو اوی که کسیتی تاجی تیاد روز کرده حتی عربکان پی الان او قناغ قناغ صناعت الانسانه انسان دروسه که دروس کردنی پرورده یعنی کسیتی که مقصم اویه اجینا کسیتی دروس کردنی خلق لو قناغه لبر او ولات گشتسندو کن که باز لپرورده اکن و اینو پرورده هین بکن لبی و دست بی اکن هر سی مدرسه کهش که یکی چیان مدرسه تحلیلیه که خوانکی فرویده او پیوایه او علیه لسچی دایی که و تا دو سالی کسیتی تاک درسته بی لبو دو اتر فایده اینه او علیه قینا کاشتی اخری تسر برام شخصیتی که لو دوائی او واتسن هات و واتسن خاوني مكتبي سلوچيه يعني روشتي او علي 16 سالي دواي او چي هاتو ام بياجيو جون ديو كومل اقلم گورا پروردهيو بيرمن ده گورانا هاتون گيانيوانا تا 18 سالي 18 سالي كسيتي من تو كاك بختيار كاك اكبر هر همو من كسيتي كماني اوه انجا گورینی ام کسیتانه که لو مرحله دار رجرا زحمت لدوعه بتوانین بی گورینو چاچی کن ابدن لبر او ولاته گشتن دوکان بس بایغ بو قناغه این اتر دوای او زور زحمت تو لجامعه دواب که لطلب اسمیل باب رو بلی خوب گوره خو گورین لپرورده اوسی لبر اویه که الین بو پرورده کردن باشترین قناغ قناغی مالاوی هی دایکا دایک اسی اساسی پرورده هر لبر اویشه که عربکان شعر جانه که علی الام مدرسه اذا اعددتها اعددت شعبا طیب العراقی با قرآن استئیم کسیتی هر همومان هی مالاوی هی کولانه هی مکتب نیه اصلا مکتب خرابتر بوا لبر او اگر کمالگی چی چاک و گششتندو سیستمی چی حکمداری بیوی گرانکاری لپروسی پروردب که ابی لقناغی زوینه منالاو دست بیب که نگ لقناغ کانی که و اوانی که نصیحت و امن و اشتانه بجدی زور چارسر نکه حتی پیغمبر حدیثی چی هی من با کردیکی عربیکی نایتو بیرم علی منال کلدائی که بی خوی پاک بیگرده دای کو باو چتی ایکن به مجوسی یهودی نصرانی یعنی دای کو باو یعنی پرورده اوانن که فعلا اگر باش بن طبعا باش یکن اگر خرابون خراب درچی لبر او
ئێما مشکلەمان ئەوەیە کە بەڕاستی خێزانەکانمان هوشیاریان لەسەر پەروەردەی مناڵ زۆر نییە. لەبەر ئەوە ئەم سیستمی حکومرانی ئێمەش نەیتوانیوە پەروەردە بکا بە هۆکارێک بۆ شارکردنەوەی کۆمەلگا بۆ شارکردنەوەی خێزانەکانمان. لەبەر ئەوە بەڕاستی پەروەردە کە ئەڵێ لەو خۆناغەوە دەست بێ بکە یەک مەرجە یەک شتە ئەوش دروستکردنی کەسیەتیەکەیە. کەسیەتیەکەمان ئەگەر بە مناڵی چاک بوو لە دوای شاشاکە بێ. بۆچی کۆمەڵگەکانی کە ئیسا هەر بۆ نمونە ڕنگ بێ هەمووتان ئەوە بزانن ئەو کۆمەلگە گەشە سندوانەی کە بە بۆ نمونە بێنەوەی چێک لەوانە کۆریای جنوبی. کۆریای جنوبی وەکو ئێمە عینەن هەرێمی کوردستان وان لە ناحی خراپی و وەزعاتێک چوون ئەمانەیە زاتێکی دوو نەجمە هات دەستی پێکرد وتی ئەبێ لە پەروەردە دەست پێ بکەن. پەروەردەی وا لێ کرد بە جددی ئەتر وای لێات ئەڵێ ئەو تۆ کە بایە خرا بە ناحی مرۆیی گەشەکردنی مرۆیی ئەتر لە دوایە خۆی ئەوانە بەڕاستی کۆمەلگە چاکەکەن. ئەجینا ئیسە کەسێتی من و تۆ و ئەمر و زەیت بە قسە بەدەم کەسێتیەکەمان چاکە بەڵام ئایا لەنا خاواین ڕەن بێوانە بین. مشکلەی ئێمە ئەوەیە کە ئەبێ دائیمە بمانەوێت چاومان لەوێ بێ کە کۆمەلگایەکی تەندروست بۆ کوردەواری دروستکەین ئەبێ بیر لەوە بکەینەوە ئەبێ لە پەروەردە لە پەروەردە لە پەروەردەوە بێ. لەبەر ئەوە بەداخەوە لای ئێمە حتا خوێنەوارەکانمان ئەوانەی زانکۆ دکتۆرەکان مە ئەوانەی ماجستێریانەیە زۆربەی زۆریان یعنی برین زۆر لە پەروەردا قاڵ نەبوون وەکو ئەوانە ئەوێ بۆچی شونکە لە کۆلێژ و زانکۆکانی ئێمە وەکو دەستێکی ئەساسی پەروەردە ناخێندێ. بەڵام لە هی ئەوروپا و مەوروپا وڵاتە گەشەکردوانە پەروەردە دەستی سەرەکیە و ئەی خوێنن. لەبەرەوە تۆ بینی وتە مەسەلا یەکێکی وەکو تۆنی بلێر وەختی خۆی بۆ بانگەشەی دەرچوونی لە سەرۆکایەتیە لە هەڵبژاردنی سەرۆکایەتیە قسەی کرد. یەکەم قسەی ئەوە بوو وتی ئیدوکیشن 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 پەروەردە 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 وتی من دەرچم بایەق بە پەروەردەم. ئەو کائیلێ باگراوندێکی باشی لە پرۆسەی پەروەردا هەیە لە پەروەردا هەیە. بەڵام دکتۆریکی ئێمە ماجستێریکی ئێمە کە ئێڵێ هەر سەرزارێکی بۆ مزایەدەی ئێڵێ لەی بپرسە بۆچی پەروەردە وایە من قەناعتم وایە زۆربەی زۆریان ناڵێ هەمویان ها زۆربەی زۆریان بۆ خۆی ئەوە سن نازان بۆ چووکە لە زانکۆکانمانە لە پەیمانگەکانمانە ئەوانە نەخێنراوە لە ڕووی پەروەردەەوە جاری دەرەجە دەرەجە و مەرەجە و ئەمانە و ئەو شتانە هەر لە شوێنانی کە باوی نەماوە لە حاقەتە ئەمە یەک یەکەم و دووەم و ئەمانە هەر باوی نیە پاداش هەر باوی نییە پاداش یعنی چی بە یەکەم بدرێ و بە دووەم بدرێ تۆ پاداش را بە پۆلێک بە مناڵێک لە پۆلێکە مەفروزە پاداشەکە بۆ هەمویان بێ جەماعی بێ هەموویان چی ئەی بەوە کە تۆ ناو ناوە یەکەم کە ڕنگ بێ لە ئەسلیشە ئەو یەکەم نەبێ ئەوەی کە بە تۆ بە تەمەڵی ئەزانی ئەوە یەکەم بێ بڵین وا بە قسەی تۆ ئەوە یەکەمە مەفروزە ئەو پاداشە بەسەر هەموویان ناتەوزیع بکرێ چونکە ئەو پاداشە ئەوی بەو کەسە بە تاکە کەسێک لەبەر ئەوەی یەکەم بۆ دەرجەکەی زۆرە ئەوانی کە هەموو خەمی پێ ئەخۆن خەفەتی پێ ئەخۆن ئەبێ باوقدە لەلایەن لەوانەیە داو بۆ ئەوە بنێنەوە کە پاداشەکەی وەرگرتووە سەری بەیان بە قوڕا لە ڕێگەیە بەردی بۆ دانێن لێی هەڵکەوێ لی بن شەڕی پێفرۆشن لەبەر ئەوە پاداش لە شوێنانی کاکە ئەوێ ئەگەرێرا ئەگەرێرا بە هەمویان ئەوێ نەک بە تەلەبەیەک و تۆ دەستنیشانی بکەی ئەمە لەبەرەوەی یەکەمە لەبەرەوەی دەرەجەکەی ئەوەیە ئەوە نییە. لە هەمان کاتە پاداش مەفروزە معنەوی بێ نەک مادی بەڕاستی پاداشی مادی ئیسە لە هیچ وڵاتێکە باوی نەماوە. من ئەوەنەی بزانم پێشەوەی من تەقاعود بم لە مەکتەبەکانە و لە تەربیە ئێمە ئەمەمان نێش بە جدی زۆر زۆر کەم بووبوویەوە کە ئەچوین لەگەڵیان ناکۆ بووینەوە ئەمان و پاداش معنەویە مادی مەگیەن کە دایشتان پاداش بە خەڵک ئەگەر گرروپ بوو بە گرروپەکەی بە ئەگەر پۆل بوو بە هەموو پۆلەکەی بە یعنی چی تۆ هەتا دایک و باوک ئاگایان لێبێ بەڕاستی لەوە ناشیرینتر نییە
كالي ام كرموايا بلام امان خوالنا ويبا واني واني وتي ام لاشتاله نابي هيش كسي كسكا كلويكا كمترا باداش دان اسالا سيستمي پروردي تازا وكو مادي هرباوي نماو بتايبتي بو هر قناغيك بشي بو قناغي سرتاي ناشي من نالم قناغي بن الرتي شولك من ايمانم بقناغي بن الرتي ومن الرتي نيه لا قناغي بن الرتي سر لا سرتاي ابدا باداش هل دا معقوله كتو باداشي بيتي اما اوا جيكلا ويشكا يا كم دوام يا كم يعني شي من سرم سر ام بين زورج والله ما موسى اما قسيقني هر من بيزانم يا جناب تان بيزانم قسيك مفروض عامي خرج كيش بيزاني كوي درجه كاني بولي يكو دوسي كو كروا هش درس يعني هر همي ددي بوداني اكات هشتا او هشتا يا اوي كاشتا يا نو يا كم بي بلاميشي اگر هفته ونو هنا بي ابي بدوام باشا كام أقلي الكتروني تو جنابي ماموسا تواني ويتي ام حفتاو نو هشتايا ليك جاكاتو ام حر بزاب دقي حفتاو نو او جر بزاب دقي هشتايا لبرو درجة اصلا قيزونا حر باوي نماو للراسية درجة من اميدوارم رنب من نيبين مشلايا وايبين كهرنا ناميني لباتي او شتي لفظي بي اما جيدة او جاي جدا او نازل شي مثلا اقربو حتى انا من زدي اواني شن بلا مجال ليس اوانا بتفصيلي باسكري لبرو ام دوارم تربيه وزاره التربيه همولا دامو دزكاني پرورده بواب شنو كنيلن پاداشي مادي بيري بقتابي و او جوازيانيش كهي بحال هستي بيناكري وستي بيكري هر نيلن باشترا امانه زماني يما يعني چند سال پیش است امانه ما نیست بله حقیقتا نام مکتب کنن حتی من زدی اوم که لپولا قطاب مراقبه بی مراقبه که لبردمی پولا وسا و ما مساید تق سلامی کاتو حال سنو امان اوانه همو زیان لپرورده است اینجا ام شاره یعنی تصنیف کردنی خلق بو چاکو خراب بو باشو خراب يعني ما زور مي ما ما مشاري بي ونجا دائما اوانيش كشاركان اريتي او كسب زيو هارو هاجا كان عند حقتها لواني بربنا منال منال قال ساحك لا يسرحتها يا ريك باشيك ديا بواكي بواكي تو شنو بي شر شقك تشتي وامن عشان اوانا بو خويا انسان نازل شلون ولا مي باتو هل والله ما كي اويا شتي شي قيزونا شارا بيخي خلقوا يعني تو جاوازي للرفيقة كاني إما أمانوي بهيج جوريك جاوازي لنوان خلق كانا لو ناحيوة نمينيت بهيج جوريك لبرأوا شارو مارو نازانم يكمو دوامو أمن عشتانا لحقتا همو أوا سيماي پرورد قيمة دواكو توكان بو استلهي شوينك عشتاناني بروانك بلي فالورده دائما لقران وقران كاريا الى حقتها يعني خوي وكو واقع فالورده استا امثال ابي لا فالورده بارو بيرار امانه باشتر بي بلام للراسيا بيشوانا كيتي فالورده بارو بيرار زور شاكتر بو لمي استا تا حدي چي زور چونك امان برو قراون لتو بو زور شي كون بلام لبر او فالورده اگر تو بيني براورده بكي لبيني پرورده کون و پرورده نیا زور زور اخانه لحقتا رنگ بی بعضی شد هبی لپرورده چسبی و مثلا ناگوره زمانیشی بسرابیت هر ناگوره هر وکو خوی امینته و مثلا هیچ اگلوشتانه لپرورده کون بیو تازه بی یک دقی جوندیوی هیا كالي غايه لبرورده يكشته يكشته دونا بيبدو اويش شيء اعداد الفرد للمجتمع اعدادا صالحا او الي جرنتين شد كهي للدنيا لبرورده كدروز بو بو وي برور كومالغا تاجي كومالغا باش امادك بو اوسر دمي خوي نك بو آينده يا بو بيشوتر يا بو حاضر بو او سردمي خوي
لبر او پروردان اما مثلا گورانی تیا ناکره اینجا او علی علی اتر اما او ابی با دکتورو اما ابی با مهندیسو او ابی با محامی امانا تزیناتن جوانی کارین با موضوعکا اجینا اسی اساسی پرورده یکشتا اوش اویا که تاک پرورده بکا با پروردهش صالح با کمالگاکی اما لهمو زمانو کاتی که دقو ناگورد اما هی زمانی جوندیویه هاتوه لبر او گورن یعنی ناتوانده تو بلی ایسا زور زوریوی اگر من بین مقارنه بکم لبینی پرورده کون و پرورده سردما گرن اویا تو یما یکشت فیر ببین فیری او ببین که پرورده وساونیه پرورده دائما لگوران و گوران کاریایه دائما اگوره چون الان او ناوسته پرورده ناوسته در راسیه مثل زور مثل هیل سر اوانه ایسا یکی بونمونه جاران ایما امانود التعليم في الصغر كالنقش على الحجر يسأل أن التعليم في الصغر كالنقش على الحجر التعليم في الكبر كالنقش على الماء أما بديهية كو قران وقران كاري بحسابي إما بسرانايا بلان پرورده إسوانا لي علي بيشوانا كي راسا التعليم في الصغر كالنقش على الماء ببيشواني جارانو التعليم في الكبر كالنخشي على الحجر بو اما چونك استب يما واما نزاني منال بمنالي فيري بونمونا منال بمنالي فيري زمان بي اسالنا منال بمنالي دور منالي اكتسابي لغة اكا اكتسابي زمان اكا نك فيري زمان بي يعني تعلمناكا فيربون لدواي دسالي ويه مثلا ایشک لباشکانی پرورده جاران لپولی پینجمه و انگلیزی اخوان را استعاله باشترین سن با فیربونی زمان لغه امری ده سالیه کواته جاران که لپولی پینجمه و اخوان را تعلمکه یه بلا منالکه لراسیه هر بمنالی اکتسابی لغه که اکا هر زور مناله تو اتوانشن لغه اکتساب که بلا امتونه اتوانی پی بلی فیری زمانك أبوه فيربون جاية تعلم جاية اكتساب جاية والله فلسفي بالوردي للراسية إسا أم دنياية أولا نزيق بوته وليك توشا ورواني أوبك لبر سيستمي عالمي دار رجاه مولاتان لسر أو سيستما بالوردي إيش كان بجدي أو بلاي منه وطنع تواني چوتك زدي فلسفه بيسا هاش كسر رجلو باسي فلسفه كاو امن عشتانا بلا من رئيش تايبتي ميا فلسفه من هرجي زدي نيم ناتواني زدي بي امانا حتى لبرورده علي برورده خوي يعني فلسفه خوي دراويك دو ديوي هي يعني دراويك دو ديوي هي ديويكي برورده ديويكي فلسفه ديوة برورده يكي تطبيقات عملية ديوة فلسفية كي نظرية كيتي يعني فلسفة وبرودة دو ديوي رؤية كن يعني جسية كن أما يك دوهم إساء ونشت مرؤية كان بهاي مرؤية كان لعالم اللي يجنزيك بونا توا جارانا يعني مثلا فلسفي بريطاني يا ولاتي كي كابي رأس مال جاهل قاليني كي سوشيال ديموكرات إسا تو منو تو بأشكرا أبينين که تجربه چی ولاتی سوشیال دیموکرات هی فلنده نقل اکری بو ولاتی چی رأسمالی وکو امریکا هر بونمونه ایسا عقده لبینی امریکا و لبینی فلنده لروی پرورده یو که آلو گو رکن او بحسابی جاران نه بو چون کالی اما رأسمال پرورده که انا بیجابی لگل پرورده یو لزور لیک نزیگ بونه تو مسئله پرورده يسبو بأهداف زياتر أهداف كان استراتيجا كان هي ولاتي كي رأس مالو هي ولاتي كي سوشيال ديمقراط لروي بها پرورده كان وزور ليك نزيقونتو لبرو نازان متر أو
ناتوانم بيلم چون كم مؤيديني فلسفة زور زورن بلا من رأي تايبتي خوم هي بالنسبة بالوردوة حتى قصيشي إمامي غزالي هي أو سردمك زور دجي فلسفة بو أمانة عليه فلسفة وكو أو واي أما قصي أو هي منية عليه فلسفة وكو أو واي لجوريشي تاريك نتكا بوبشيليش رجب قريت كواتا لقصكاني ما مستا اوتي جيشتين كحقيقتي پروردا لواني او نبي كروجانا ايمو بشكلو پروردا شياراني كبناي پروردي هاو چرخو ميتودي هاو چرخوا پراكتيكي كينو برجسته يكين لناو كومالغا كماندا بهيوام كوي همو او جياوازياني كا او پیام جیاواز پروردگانی که لمشاش جوانی این ارتیچوار و ایبینن به حول بدن شتی که جوانی لیه دروز بکن با اوی دواجار کوملگا کمانو خیزانه کمانو کوی تاکی کوملگا کمان استفاده لیه بکت نوانه ما مستا عبدالله به های زوری ازمونی و به های زوری او تمنی که لناو پرورده دا خرجی کردو و بحلگری باگراوندی که قولی پرورده ایه لریتم عامکی کوملگی خو من بوچونگانی جیاواز تربیه یعن لو پرورده عامی که ایم برجسته یکی نیست لناو کوملگا دا لوانی جیاواز تربیه بیگو منی وادارم هموان بتوانین سود لم جیاوازیانه ببینین ببید با حق بیک لزانیاری هموان بتوانین با کوملگا که من بسود بیشکینینو تا برنامه‌ای که تریشیاو بخواتان دست بیارین هر شاد و کامران بن خواتان نگم.